بەرزرێ بابین لای بەڕێستان ئەم جۆرە سزایانە یانێ سزای یانخود بڵێن تۆمەتی بەغی لە ئێستادا بەسەر زیندانیاندا دەسەپێندرێ لەلایەن ئەم ڕژێمەوە بەڕێستان ئەمە پێتان وای هەڵگری چە پەیامێکە توانی هەڵگری چە پەیامێک بێ هەم بۆ ژنان هەم بۆ کۆمەلگا تۆمەتێک کە ئیستا جمهوری ئیسلامی بە ناوی حکمی بەقی یعنی شرکت لە حملات مسلحانە یا تروریستی و نازامچی و ئەمانە کە لە جمهوری ئیسلامی تۆمەت بە ئازادی خواهان لەسەر ئەوەیە کە ئەحکامی خۆی عادلانە نیشان با محاربەی کردووە بە بەقی لەسەر ئەوە کە نیشان با کە ئەمانە خەتەرناکن و نازامچین و یعنی نیشاندەهەندەی ئەوەسەکە بە هەر مبارزی ترسیەک بخات لە شوێنەی مبارزەکان کە ئیستا هەر کەسێک کە دەنگی ئازادی بێ پەخشانی ئەزیزی کەسێک ژنێک بووگە کە فعالی ژن بووگە یعنی تەواوی فعالیەتەکانی پەخشانی ئەزیزی دیارن یارمەتی بە ژنانی جەنگزەدەی داوە یارمەتی بە مناڵانی داوە یعنی ئیستا تۆمەتی بەقی تۆمەتێکە کە هەر کەسی بیبیسی ئەزانی ئەوە تۆمەتێکی ناڕەوایە بە هەر زندانیەک با لە ناو ئێرانە یعنی زندانیمان بووگە مەسەلەن هەر ئەم هەفتە ئیدام کراوە ڕزا ڕەسایی زندانیەکە تۆمەتی قەتلیان پێداوە دەر سوورەتێکە ڕزا ڕەسایی ئەو ڕۆژە هەلویان نەبووگە یعنی بە تایبەت لەسەر ژنانی قورستر ئێمە ئەزانین کە ئەگەر ژنێک پێش ئاهەنگ بێ لە ناو خانوادیەک مەسەلەن وەختی دایکێک پێش ئاهەنگە دایکێک ئازادی خواهە تەواوی ئەو خانەوادە بە سوورەتی خودکار تەواویان ئەبن بە ئازادی خوا و پێش ئاهەنگ ئەمە شتێکی دیارە یعنی وەختێک ژنێک لە ناو جامعە ژنان دەست بە خەبات بکەن ئەو جامعە بەڕاستی سەرکەوتنە بێ یعنی ناتوانن هیچی لەسەر بکەن جمهوری ئیسلامیش ئەوە ئەزانێ کاتێککە ئەوە ئەزانێ وەختی ژنێک مبارز دەبێ بە بەدترین شێوە سەنگینترین ئەحکامی بوادا لەسەر ئەوە کە ژنانی تر بترسێنێ دەر سوورەتێکە وانییە یعنی زینەبی جەلالیان جارێکان لە نامەیەکیان نووسا بوو یعنی ستەمگەران نەزارەگەر ئەوە بن کە هەرچی پێشتر زوڵمەکەن هەرچی پێشتر ئاواکەن ژنان و مبارزان زۆرتر ئەبن تا مقاومەتمان زۆرترە بێ ئەوە بەڕاستی وایە یعنی جمهوری ئیسلامی تەنیا ترسی لە ژنانی کورد ئەوەیە کە ژنانی کورد سەرکوب بکا تا نەتوانن بە پێشاهەنگی بن نەتوانن پیرۆزی نزیکتر نەبێ بۆیان بەس جمهوری ئیسلامی تەواوە جمهوری ئیسلامی خۆی چی ئەزانێ دۆرەی جمهوری ئیسلامی دۆرەی قەتلە عامی جمهوری ئیسلامی ڕوو بە ئیتمامە زۆرتر لەمە ناکرێت